گوڵدانی شیعر. لە گوڵدانی شیعری ئەمجارەدا گەشتێکەکەین بەناو تاقانە دیوانە شیعری مامۆستا ئەحمەد هەردیدا. دیوانە شیعری ڕازی تەنیایی. بێ ئارامی. ئاخ و داخ و دەرد لە دەست تەنیایی پەشێوی بێ حەد دەردی بێ دوایی ئەم سەرسامییە بێ ئارامییە دڵ ناکامییە کەی کۆتایی دێ؟ بۆ هەر کوێ ئەچم پێی خراپترم ناسرەوێ دڵەی پڕ لە ئاگرم نە لە ناو گوڵزار نە لای خزم و یار نە لە دەشت و شار ئۆقرە ناگرم. لە دەست شار هەڵدێم ئەچمە ناو گوڵزار لەوێش هەڵناکەم دێمەوە ناو شار وەک ئارام نەماو دڵ و پێ سووتاو خانەی خەو ڕووخاو لە دنیا بێزار کە بە تێکەڵ بوون وەها بێزارم بۆچ بە تەنیایی پەشێوە کارم بۆ وەک ڕەنجەڕۆم وەڕس بووم لە خۆم بۆ هەر کوێ ئەڕۆم دڵ بێ قەرارم. فەلسەفەی دڵڵاری. کە جۆگا تێکەڵی چەم بێ و چەمیش تێکەڵ بە دەریا بێ، شەماڵیش پڕ لە هەستی بێ، نییە شت تاک و تەنیا بێ. بە قانوونی خودا ئەشیا ئەبێ تێکەڵ بە یەکتر بن، ئیتر بۆچی من و تۆ تێکەڵی یەکتر ببین نابێ؟ کە کێو و کەژ بکەن ماچی هەموو ئاسمانی بەرز و شین، شەپۆلیش هەر وەکوو دڵدار لە مل یەک دەستی ئاڵا بێ. ئەبەد نابێ کە خوشکی گوڵ برای دەرکات و لێی دوور بێ، کە تیشکی ڕۆژ زەمینی هەر وەکوو دولبەر لە کۆشا بێ. ئەوا مانگیش ئەکا ماچی بەحر گەر تۆش نەکەی ماچم هەمووی بێکەڵکە ئەم ماچانە بێ تۆ فایدەی نابێ. ئەی دیدە پەری ئەی دیدە پەری بەو دەمە بەو کوڵمە گوڵینە بۆ کەس نییە تا سەر ئەوەرێ ئەم گوڵی ژینە. تا سەر نییە ئەم نازە وەها دووری مەبینە ئەو چاوە گەلاوێژە خەڵاتی کە برینە ئەو زوڵفە کە ئێستاکە دوتوێی عەنبەری چینە ڕۆژێکی کە دێ تێکەڵی توێی خاکی زەمینە. ئەو گەردنە بێگەردە کە وەک تەختی بلوورە، ئەو لێوە کە وەک خونچە تەڕ و ناسک و سوورە، ئێستا کە بە بێڕەحمی سزای جەور و فتوورە، لای وایە کە ژین فانی نییە و ڕێگەی دوورە. نایزانێ کە هەر پەنجەیە لەم خاکی زەمینە، کوڵمی 10,000 لەیل و دەمی سەد مەم و زینە. ئەمڕۆ دڵی بێ چارە ئەبەی ئەیخەیە ناو داو نایزانی سبەینێ ئەکەوی سەر کز و داماو ئەو جوانیە ئەڕوات و لە چاو گوم ئەبێ وەک ئاو ئەو ڕۆژە ئەبێ دایمە هەر بێنیە بەر چاو تا ڕەحمێ بکەی ئێستاکە بەم زام و برینە سەرکز نەبی لەو جێگە بێ سامانی زەمینە. ئەم چەند قسەیەم وتوە بە تۆ ئێستە بە چاکی گەرچی ئەشیزانم دڵی بەردت نییە باکی. مەڕوانەرە ئەمڕۆ کە بە ڕوومەت گوڵی تاکی، بڕوانە سبەینێ کە لە ناو دامەنی خاکی. سەد لەیلی وەکوو تۆ بووە لەم ڕۆشنی ژینە، ئێستاکە لە ناو جەرگەی تاریکی زەمینە. تانگۆی کوردی تاقانە خونچەی باغی ژیانم زیندوو بکەرەوەی ئاواتی بێ گیانم ڕۆشن کەری ڕێگەی ژین و مانم با لە دەستی ژینی پەستی شار و دێ ڕاکەین و ڕووبکەینە چۆڵ و هەردێ تەنیا وەک ئاسکۆڵەی کۆسار ڕووبکەینە قەد شاخ و ناو گوڵزار لە قەدپاڵی شاخی هەزاربەهەزار لە سای سێبەری درەختی ناو گوڵزار کونجێ بکەین بە هێلانە و هاوار دەست لە گەردن تاکو مردن شۆخ و شاد خەمی دنیا بە ماچ بدەین بە باد گۆنات هەڵمژم پڕ بە دەم سوور هەڵگەڕێ هێندە ماچی کەم. دڵێکی تێکشکاو. بە سەرسامی لەسەر لوتکەی بڵندی گەنجی وەستاوم، شریتی عومری ڕابردووم وەکوو خەو دێتە بەر چاوم. شریتی چی سەراپا سەرگوزشتەی نائومێدیمە، فلیمی پڕ لە ناسۆری هەرەسهێنانی لاویمە. تروسکەی تیا بەدی ناکەم سەرنجم چەندە لێداوە لە تاپۆی نامورادیم و تەمی ناسۆری بەولاوە. ئەوی ئەوسا کە ڕووناکی ئەدا بەم ژینە شێواوە دڵێکی پڕ لە ئاهەنگ بوو کە ئێستا پاکی ڕووخاوە. بەڵێ ئەوسا دڵێکم بوو کە سەرچاوەی ژیانم بوو، دڵێ مەڵبەندی ئاوات و تەوژم و تینی گیانم بوو. دڵێ گوڵزاری دڵداری و بەهەشتی خۆشەویستی بوو، وەکوو بتخانە مەیدانی بتی جوانی پەرستی بوو، لەگەڵ هاوار و گریانی هەژارانا لە شینا بوو، لەگەڵ ناڵەی کەساسانا لە خورپە و ڕاچەنینا بوو. لە ژێر سایەی ئەوینێکا هەموو سیحرێکی پۆشیبوو. لە کونجێکی خەراباتا خەریکی بادەنۆشی بوو. دڵێ بوو دار و دیواری هەموو مەستی نیگارێ بوو. هەموو سووچێکی دەستکردی بەڵێنی تاقەیارێ بوو. دڵێ خونچەی تەمای وابوو لە خۆشی ئەو دەمی واکا کە تیشکی ئەو لە لێوی دا گوڵاو پرژێنی دنیاکا. دڵێ ئامادە بوو تاری هەزار ئاوازی لێ هەستێ بە مەرجێ گوڵبەدەم جارێ بە مەستی لێی بدا دەستێ. تەلاری دڵ کە دیواری وەها مەستی ئەوینی بوو لە باوەش گرتنی باڵای هەموو ئاواتی ژینی بوو. گوڵ و گوڵزاری دڵ وابوو خەیاڵی ڕۆژ و هی شەویان کەوا پرشنگی دوو چاوت بڕێژێ چاوی بێ خەویان. وەنەوشە و نێرگز و شەوبۆ هەموو سەرخۆشی تاسەی بوون لە تەک سروەی بەیانیدا تەماداری هەناسەی بوون. هەناسەی ئەو کە بێ ڕایان ژەنێت و ماچی کا ڕوویان کە دای بێنێ لە جێی سروەی بەیانی زوڵف و گێسوویان. هەموو پێکێکی مەینۆشی بە یادی ئەو کە پڕمەی بوو، لە مەیخانەی دڵا کەیلی بزەی ئەو جووتە لێوەی بوو. هەموو پاڕانەوەی وا بوو بە شێوان و سبەینانێ، کە ڕۆژێ لێوی پڕ تاسەی لە سەر دوو لێوی ئەو دانێ. کەچی ئەو کۆشکی چەند ساڵەی دڵم بنچینەکەی دانا، بە تەنیا گەردەلوولێکی نەهاتی چوو بە ئاسمانا. هەموو ئەو نیاز و ئاواتەی لە ناو ناخی دەروونا بوو، لە داخی بێ بەڵێنی ئەو بە جارێ تەفر و توونا بوو. بەڵێ کاتێ بە خۆم زانی بەهاری پر ئەوین ڕۆیی، خەو و ئاواتی چەند ساڵە و بەڵێنی پێگەیین ڕۆیی. گەلێکم پشکنی دنیا لە دووی ئەو جووتە لێوەی ئەو، هەزار ئەفسووس نە ئەو ڕۆژەم بەدی کرد و نە شێوەی ئەو. نە پرشنگی لە خونچەی دا، نە پەنجەی دا لە تاری دڵ، نە بەژنی شۆخ و شەنگی بوو بە میوانی تەلاری دڵ. نە چاوانی گوڵی ڕشت و نە کلچێوکێکی پیا هێنا، نە پرچی نێرگزی مەست و وەنەوشەی شینی داهێنا. نە پێکی نایە سەر لێو و نە بیستم ڕازی شیرینی، نە ماڵاوایی لێ کردم، نە ئیتر شێوەیم بینی. بەڵێ ئەو خونچەیەی چەند هەنگ پەشۆکابوون لە ژێر پێیدا، خەوی ڕۆژ و شەوی وابوو گزنگی چاوی تۆ لێیدا. کە چاوی تۆی نەدی شێوا لە داخا کوڵمی خوا کردی، گەڵاکانی وەکوو عومری منی بێچارە با بردی. تەلی دڵ چەندە سەیری کرد کە پەنجەی تۆی نەدی چاوی دەروونی بوو بە گۆڕیچەی هەموو ئاوازی تاساوی. تەلاری دڵ کە ڕۆشن بوو بەوەی تۆ بی بە میوانی، هەواری چۆڵوهۆڵی بوو بە گۆڕی گردی سەیوانی. گوڵی باخی دڵم چاوی بە دووی تۆدا ئەوەند گێڕا، هەتاوکوو چاوەکەی خۆشی لە دەوری چاوی تۆ گێڕا. وەنەوشە و دەستە خوشکانی لە بێمەیلی هەناسەی تۆ، هەناسەی دەرنەچوو دەمیان و تاساشن لە تاسەی تۆ. وەیا ئەو پێکە ڕەنگینەی کە هەر نەیبیست لە تۆ دەنگێ، لە داخا بادەکەی ڕشت و سەری خۆی دایە بەر سەنگێ. لە پاشا گەرد و تۆزقاڵی کە وەک کەرتی دڵی من بوو، یەکی ڕووی کردە سووچێک و لە تاریکی شەوا ون بوو. بەڵێ ئێستا ئەوەی جێ ماوە بۆ من یادگارێکە، بەسەرهاتی دڵی ورد و بەسەرچوونی بەهارێکە. شانزە ساڵ چاوەڕوانی. دوێنێ لە تەک نەمانی سوورایی خۆرنشینا، کە شەو هێواشی باڵی کێشا بەسەر زەمینا. تۆماری شانزە ساڵی ژیانی خۆشەویستیم، ئاواتی پڕ لە تاسەی دەروون و گیانی برسیم، بە جارێ نایە چاڵی ژیانی پڕ سزاوە، کە شەوقی چەندە گەنجی هەژاری تیا ڕزاوە. لە تەک هەموو عەزاب و ژیانی بێ هیوادا، ئەم ڕەنجی ساڵەهایەم کە گشتی چوو بە بادا. لە تەک ئەمانەشا من هەرچەندە تێگەیشتووم کە دووی خەیاڵی دووری پەری نیگارێ کەوتووم لە کانی قووڵی دڵما کە بۆتە گۆڕی ئاوات ڕژاوە نەخشی باڵای بڵندی ئاڵوواڵات. پێنج خشتەکی لەسەر غەزەلێکی شێخ نووری. قەت نەدەی ئازاری گیانی مەست و بێدارانی شەو. خۆت نەخەیتە بەر شەپۆلی ئەشکی بێ پایانی شەو. ئەی کچی خواوەندی جوانی و ئەی چرای دیوانی شەو. خۆت بپارێزە لە ئاهی دڵ بریندارانی شەو. نەک خوا ناکەردە گیرابێ دوعای ناڵانی شەو. وێڵم و تاریکە دەورم، فەرشی ڕێگەم مەینەتە. بێکەسم، تەنیا ئەناڵم، مەرگی خۆمم عەزرەتە. سازی ئاهەنگی شەوانم، سۆزی جەرگی لەتلەتە. یاوەر و یاری ئەنیسم، ئاه و ئەشکی حەسرەتە. ئافەرین، ئەی بارەکەڵڵا، دیدەی گریانی شەو. وا نەزانی دەستی غەم یادت لە دڵدا دەردەکا ئەشکی خوێنینم دەلیلە بۆ کەسێ باوەڕ نەکا گیانەکەم بەو تیشکی چاوەی شەڕ لەگەڵ ئەختەرەکا دڵە بێتە قەترەیە خوێن و لە دیدەم سەرەکا هەر کە ڕابوورێ بە دڵما سوحبەتی جارانی شەو. هاودەمێ فەرمووی لەبەر چی کردەوەت گریانە هەر تافی لاوێتیتە لاوی قەڵبەزەی سەیرانە هەر من وتم سەیران و خۆشی پێشکەشی شادانە هەر ئەشتی حەسرەت لازمی جەمعی سیابەختانە هەر شەونمی سوبحە دەلیلی قەترێک گریانی شەو. هەوڵی زۆرم دا لە داوی زوڵفی ئەو بێ مروەتە دەرچم و دوایی بهێنم بەم عەزاب و مەینەتە پێی وتم بێ سوودە هەوڵت تاکو ماوی جێگەتە نوری لەم پێچ و خەمی زوڵفە نەجاتت زەحمەتە لای سەخی تەبعان مەحاڵە ڕوخسەتی میوانی شەو. چەپکە گوڵێک بۆ ست فاتمە. فاتمە دووچاوی مەستت پڕ تەلیسمی جوانییە. پڕ شەرابی خۆشەویستی و عارەقی یەزدانییە. بەژن و باڵاکەت نموونەی هەیکەلی یۆنانییە. لار و لەنجەت مۆسیقایە، بەستەیە، گۆرانییە. بووکی ڕازاوەی خەیاڵم، گیانەکەم ست فاتمە. تاقە پرشنگێکی چاوت ئەوپەڕی ئاواتمە. گەرچی دڵاری لە خاکی ئێمەدا ئەفسانەیە، هەر بە تەنیا بۆ کوڕی خاوەن تەلار و عانەیە، گیانەکەم، ئەمما دڵی من لەو دڵە شێتانەیە، بێ ئەوەی هیچ شک بەرێ، کوژراوی ئەو چاوانەیە. هەر بە تەنیا خۆشەویستی شکەبەم ست فاتمە، سەروەتم ناوێ بزەی تۆ ئەوپەڕی ئاواتمە. خۆشەویستی وا کە نامەی خوایە بۆ پێغەمبەران، بەرز و ناسک وەک هەناسەی پڕ گوڵاوی دولبەران، نەک وەکوو حەزکردنی دینار و گەوهەر پەروەران، ئەو کەسانەی بۆ قڕانێ چەندە دڵیان هەڵوەران. خەڵقی تر پارە پەرستی با بکەن ست فاتمە، من بە تەنیا تۆ پەرستی ئەوپەڕی ئاواتمە. زۆر کە ڕەدهانم ئەدا داخی دەروونی پڕ گڕم بۆتی هەڵڕێژم سکاڵای ناسکی گەرم و گوڕم داخەکەم کاتێ کە دێمە بەردەمت واقی وڕم وام ئەشێوێنێ بە جۆرێ نایەڵێ هیچ دەربڕم بووکی ڕازاوەی خەیاڵم گیانەکەم ست فاتمە گوێیە بۆ ئەم ڕازە شل کەی ئەو پەڕی ئاواتمە. چاوەڕوانی بێهودە. هەموو ڕۆژێ لە بەر سەیری بتی ئەو بەژن و باڵایە لە سەر ڕێدا ئەوەستم من هەتاکوو ئاوی پێم دایە. بە دووچاوێ کە شەوقی چاوەڕوانی ئەیتروکێنێ، بە دووچاوێک کە سڕی قووڵی لاوێتی ئەدرکێنێ. سەرنجی ڕێ ئەیەم ڕێگا هەمووی شێوەی ئەوی تیایە وەکوو دنیا لە ناو جوانی ئەوا توابێتەوە وایە شنەی با باسی جوانی ئەو بە گوێی مندا ئەچرپێنێ هەموو دەرکەوتنی شۆخێ دڵی من دائەخورپێنێ. بەڵام خورپەی تەواوی دڵ لەگەڵ هەنگاوی ئەودایە کە سەرتاپا لە ئاوازی بەهەشتی خواوە پەیدایە. بەڵێ کاتێ کە ئەو دەرکەوت ئیتر من بێ سەروشوێنم، بە تیشکی خۆری جوانی ئەو بە جارێ قوڵپە داخوێنم. وەکو چۆن نەونەمامێ گەردەلوولەی بات و ئەیهێنێ، لەشم مچوڕکی دڵداری وەها ناخی ئەبزوێنێ. ئەگەرچی وەک خەیاڵی من عەبا دەوری لەشی داوە، لە ئەندام و لەش و لاری بڵند و ڕێکی ئاڵاوە. بەڵام کاتێ کە با چمکی عەباکەی لا ئەدا تاوێ ئەڕێژێ پووزی نایابی لە سیحری خوایی لافاوێ. ڕازی تەنیایی. ژیان و ئەرکی ناخۆشی پەپوولەی ئارەزووی کوشتم شەرابی جامی دڵداری لە تافی لاویا ڕشتم تەمی ڕۆژانی پڕ مەینەت وەها تاریک و چڵکن بوو نیگاری خۆشەویستی دڵ پەری ئاسایی تیا ون بوو. شەوی تەنیایی ڕووناکی چرای ئاواتی خنکانم دەسی ناکامی ئاوازی دەروونی کەیلی تاسانم ئەوا ئێستا لەگەڵ زامی دەروونی پڕ لە ناکامی ئەپێوم چۆڵی سەرسامی. لە تەنیایی شەوی ژینا ئەنێم هەنگاوی کوێرانە نییە دەستێ دەرم بێنێ لە ناو ئەم گۆڕە وێرانە نییە جوانێ سەری کاسم بنێمە سەر دڵی نەرمی کە هیلاکی لەشم دەرکا خەوی سەر باوەشی گەرمی. ئەگێڕم چاوی بێ تینم بە تاریکی شەوا سەرسام نییە پرشنگی دوو چاوێ کە ڕووناکی بکا ڕێگام بە غەیری باڵی غەمناکی شەوی پڕ ترس و سامناکی نییە یەک تۆزە ڕووناکی. نییە تەنیا پەریزادێ کە پاڵم پێوەنێ نازی کە بەهرەی سیس و ژاکاوم ببووژێنێتەوە ڕازی تریقەی ئەو تەمی ئەم یەئسە ڕاماڵێ لەسەر چاوم وەکوو لایلایە ژیری کا دڵی مناڵی گریاوم بەڵێ گوێ هەڵئەخەم بێجگە لە خورپەی سست و لێدانی دڵی پەستم کە نووزەی دێ بە ئاستەم ڕازی پەنهانی نییە هەر دەنگی هیچ نایە لە هیچ شوێنێ لە هیچ لایە شەقەی باڵێ شنەی بایە. خەرمانە چ سڕێکت لە ناو دڵدا حەشار داوە بە پەنهانی کە چاوت چەشنی ئاوێنە وەها بێ پەردە درکانی. ئەزانم دڵ هەیە وەک مس کە ژەنگ دێنێ بە ئاسانی. دڵی تۆ زێڕی تێزابە لە کوێوە ژەنگی هەڵهانی. ئەمانە گەرچی تێناگەم بەڵام پێویستە بیزانی هەتا ماوم لە دنیادا فریشتەی باغی ئاواتم بە دڵ هەر چەشنی خەرمانە لە دەوری مانگی گۆناتم. پەیامی یار لە یارەوە لە شۆخ و شەنگی پارەوە لە ڕازی پڕنیهانییە لە تەک شنەی بەیانییە پەیام لە یاری جوانەوە گەیشتە لام. بەرامەکەی گوڵاوی باخی نامەکەی کە ئاوی زیندەگانییە شەرابی کامەرانییە گوڵی هیوای ژیانەوە گوڵی هیوام. چ نامەیێ چ پەنجەیە چ خامەیێ ئەوەندە دڵەکاتەوە خەفەت لە بیرەباتەوە ئەخاتە ناخی گیانەوە تەزووی بە تام.